ئەمەریکایەکان یادی کۆڵن پاوڵ بەرز ڕادەگرن. تورکیا دیسان هەڕەشەی هێرشبردنە سەر ناوچەکانی بەڕێوەبەرایەتی خۆسەری دەکات. ڕێژەی دەنگدان لە عێراق لایەنەکانی ڕاچەڵەکاند. تەماشاچیلێ خۆشەویستی دەمەتان خۆش لە واشنتن دی سیەوە خۆش هاتنەوە ڕای بەرنامەی کورد کۆنێکشن دەمژمار نوێ شەوەکی وە دەم واشنتن سێشەممە 19 ی مانگ دەی ساڵ 2021. من جانی دیلان درودی گەرم کارمەندەیل بەش کوردی پێشکەشتان کەم، ئومیدەوارم دەمێگی خوەش وەلمان بوەنە سەر. سڵاڤ و رێزێن من ساڵح دەمی جەرجی ژ بۆ بینەرن هێژا فەرمۆ ئەم ژ ئەمریکا دەس پێ بکن. مرنا کۆڵن پاوڵ یەکەم وەزیرێ دەرڤەی ئەمریکیێ رەشپێست 84 ساڵیا خوە دە بە کۆڤید 19 رێزداری و ریاکسیۆنێن جیاواز دەرخستن پێش کو گەلەک سەرکردەیên ئەمریکی بەحسا میراتا ویا کار و خزمەتا وی کر. ماڵباتا وی di daxuyaniyekê de li ser Facebookê anî ziman ku wan hevjîn, bav, bapîr û Amerîkiyekî mezin ji dest da. کۆڵن پاوڵ ژەنەراڵێکی بە ڕێز و حورمەت و کەسایەتییەکی هەری ناڤدارێ ڕەشێ ئەمەریکا بوو. ئەو ڕاوێژکاری ئەولەهیا نیشتیمانی بوو لە سەردەمێ سەرۆک ڕۆناڵد ڕیگن و قومانداری هێزێن ئەمەریکا بوو لە سەردەمێ سەرۆک جۆرج ئێچ دەبلیو بوش و لە داوی ژی یەکەم ڕەش بوو ببە وەزیرێ دەرڤەێ ئەمەریکا. Ez li ofîsa xwe rûniştî bûm û yek ji endamên mezin derbas bû, derî li dû xwe girt û got, Birêz, divê ez pirsekê ji te bikim. Gelek qirbalix li nav avahiyê heye. Min got xêr e çi heye? Got em nizanin çawa bang li te bikin. Gelo em bibêjin general yan cenabên wezîr? Min got, helbet cenabê wezîr. Nuha her erdê û 10 caran praktîsa zextê çêbike. Mirina Colin Powell dawiya serdemekê ye. Ew mînaka başî û serkeftina Amerîkiyên Efrîqî li nav leşkeriya welatê me bû û bi şêweyekî rêj ji Obama re xweş kir ku bibe serok. Li sala 1996 Powell hizra xwe kandîdkirinê ji bo serokatiya Amerîka kir, lê xanima wî li wî demê tirsa xwe diyar kir ji hewla kuştina wî ji aliyê kesên tundrê ve. Dema Barack Obama jî ketî berêkaniya serokatiya Amerîka, Colin Powell yê komariyê nerimrê li dijî heza partiya xwe piştevaniya Obamayê demokrat kir. Wezîrê Berevaniyê yê niha Colin Powell weke yekem mamosta û dostê xwe da naskirin. Her gav dema wî ji bo min hebû. Min dikarîbû ji bo pirsgirêkên dijwar çûbama cem wî û her gav şîretên pir baş li cem hebûn. Em ê bêguman bêriya wî bikin. Ez pê hez dikim wek ku qulek di dilê min de heye. Powell serbazî du caran di şerê Vietnamê de birîndar bûy bû xwedî baweriyek ka kengî serokê Amerîka hêza leşkerî bikarbîne. Ez bawer dikim salên wezîr Powell wekî leşker sedem bûn ku ew bû diplomatekî berçav. Wî dizanîbû ku şer û karê leşkerî divê herdem bijareya dawî bin. Qomandariya Powell di şerê Kendavî de bû sedemê ku li demek zû hêzên Iraqê li sala 1991 ji Kuwêtê derkevin. Lê ew rastî rexneyan bû ji ber gotara wî ya sala 2003 li Civata Ewlehiya Netewên Yekgirtî. Di wê gotarê de Powell rewayî da ji bo ku hikûmeta Serok George Bush Iraqê dagîr bike. Lê sedemê şer ku çekê komelkujê Iraqê bû qet nehat dîtin. Rastiyên ser rabûn û rûniştina Iraqê diyar dikin ku Saddam Husên û rejîma xwe ti hewldan nekirine ku çekên xwe tune bikin wekû ku civaka navneteweyî daxwaz dike. Dibe ku ev eyba serekî bû di rekorda wî de. Lê bi rastî ne tenê eyba wî bû. Hemû dezgehên zanyarê tê de beşdar bûn. Ez bawer dikim 13 ajansên zanyariyê hene û 12 ji wan gotibû ku çekên wêraniya giştî li cem Iraqê hene. Wî jî ev yek xwend û pê re hevbîr bû. Ew hemû şaş bûn. Di pêra Powell bi xwe got ew gotar şermezariya jiyana wî bû. Îro piştevanên wî yên komarî û demokrat wî weka niştîmanperwerekî bi rûmet didin naskirin. دانیشتوانی ئوستانی هەڵەبجە و بریندارانی چەکی کیمیاوی ئاماژە بە دەربڕینی هاوخەمی خۆیان بۆ کۆچی دوایی ژەنراڵ کۆڵن پاوڵ دەردەبڕن و هەوڵەکانی لە کۆتایی هینان بە ڕژیمی بەعس لە عیراق و هەروەها بەرز دەنرخێنن و دەشڵێن سەردانی گۆڕی قوربانیەکانی هەڵەبجەی کردووە و پێوتوون کە هەڵەبجە نابێت دووبارە بێتەوە. ئیتر زۆر پێم ناخۆش بوو ئێوارە و جێی ئەسەفە و پیاوێکی باش بوو کە سەردانی. سوەیبە محەمەد بریندارێکی چەکی کیمیاوییە و هەردوو چاوەکانی لە کیمیابارانکردنی هەڵەبجە لەدەستداوە. ئەو لە کاتی سەردانیکردنی کۆڵن پاوڵ بۆ هەڵەبجە لەگەڵی گفتوگۆ دەکات و دەڵێت ئێمە جینۆساید کراوین. بەمجۆرە هەواڵی کۆچی دوایی کۆڵن پاوڵ دەبیستێت و دەڵێ هەواڵێکی خەمناکم بیست. خۆش بووم کەوتبووم ڕادیۆکەم کردۆ وتم بزانم ئیخبارێ شتێ یەکسەر باسی کرد وتی کۆڵن پاوڵ کۆچی دوایی کرد لە ئەمەریکا بەداخەوە زۆر منیش پێم ناخۆش بوو یانی خەبەرەکەم 20 وتی دەرزیەکەیشی یاوە لە خۆی دوای دەرزیەکە کۆچی دوایی کرد تر زۆر بەڕاستی پێم ناخۆش بوو یانی چونکم ئەو کابرایەک بوو سەری هەڵەبجەی یا و بریندارانی بەسەر کرد و زۆر پێ خۆشحاڵ بووم ئەزانم کە چی کردووە و ئەزانم کە لەسەر ئەو کەیسە زۆر ئیشی کرد و ئەزانم ئەمەریکا سەدامی تاواندوە لە ناوی داینا هەر لە ناو نەدرا بۆمان. بەڵام ئەوەی دەتوانم پێتان بڵێم ئەوەی کەوا لە ساڵی 1988 ڕوویدا قەت دووبارە نابێتەوە. پازدەی نۆی ساڵی 2003 کۆڵن پاوڵ وەک وەزیری دەرەوەی ئەمریکا دەگاتە هەڵەبجە و بە هاوڕێیەتی بەشێک لە سەرکردەکانی کورد ڕێز بۆ قوربانیانی چەکی کیمیاوی دەردەبڕێت، لەبەردەمیاندا دەڵێ ناهێڵین کیمیابارانی هەڵەبجە دووبارە ببێتەوە. کۆڵن پاوڵ لە دوو شوێنی جیایە دوو وتاری جیای دا، مەسەلەن وتاری یەکەمیان لە سەر گڵکۆی مەزاری شەهیدان و کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیشی کرد لە ناو هۆڵی مۆنێمێنتی هەڵەبجە بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە ڕۆژنامەنووسانی بیانی و ناوخۆ، لە هەردوو وتارەکە زیاتر ئاماژەی بەوە دەدا کە هاوپەیمانان بەتایبەت ئەمریکا کورد بە تەنیا بەجێ نایەڵێت. لە هۆڵەکانی مۆنۆمێنتی هەڵەبجە وێنەکانی کۆڵن پاوڵ وەک ڕێزێک دانراون، کارمەندانی مۆنۆمێنت بۆ هاوڵاتیانی ڕوون دەکەنەوە کە کۆڵن پاوڵ لە ساڵی 2003 دا پشتیوانی گەورەی بۆ کەیسی هەڵەبجە دەربڕیوە. دیارە ئەمە گرنگی خۆی هەیە لەو سەردەمەیا کە بە تایبەتی بڵێن کوردستانی باشوور ئەوانە لە حاڵەتێکی تایبەتا بوو ئەو لە ئەمریکاوە هاتووە یانی قورسایی خۆی هەبوو بە تایبەتی کە سەردانی هەڵەبجەی کردووە و لە نزیکەوە هاوخەمی بۆ هەڵەبجەیەکان دەربڕیوە. لەگەڵ ئەوەی کۆدەنگی بۆ لێدان لە حکوومەتی ئەو کاتی عێراق وەک پێویست لەسەر ئاستی جیهان نەبوو، بەڵام بەشێک لە هاوڵاتیان دەڵێن وتارەکەی کۆڵن پاوڵ لەبەردەم نەتەوە یەکگرتووەکان داواکردنی بۆ کۆتاییهێنان بە ڕژێمی بەعس بە گرنگ وەسف دەکەن. من وەکو هاوڵاتیەکی دانیشتووی هەڵەبجە نیگەرانم بەو هەواڵە، چون کۆڵن پاوڵ لە دوای ڕووخانی ڕژێمی بەعس، سەدام حسێن یەکێ بوو لەوانەی کە یەکەم نەفەر بوو، یەکەم کەس بوو هاتە مەزاری شەهیدان، مەزاری هەڵەبجەی شەهید کە پرسە و هاوخەمی و هاوسۆزی خۆی بۆ خەڵکی هەڵەبجە و دانیشتوانی هەڵەبجە و ئەو مەرگەساتەی بەسەر هەڵەبجەدا هات گەواهی خۆی سەپاند لەسەر ئەوەی کە هەڵەبجە یەکێ بووە لەو شارانەی کە زۆرترین زوڵمی لێکراوە. ئیدارەی پارێزگای هەڵەبجە لە ڕێگەی کونسوڵگەری گشتی ئەمریکا لە هەرێم نامەیەکی هاوخەمییان ئاڕاستەی گەلی ئەمریکا کردووە و لە بەشێک لە نامەکەدا هاتووە، ئەمریکا کەسێکی مەزنی لەدەستدا کە گرنگی بە شاری هەڵەبجە داوە لە ئامادەبوونی لە کردنەوەی مۆنەمێنتی هەڵەبجەدا کارەساتی کیمیابارانی هەڵەبجەیان بە جینۆسایدێکی گەورەی دژ بە مرۆڤایەتی ناوهێناوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە. تورکیا دیسان هەڕەشە دەکات بە هێرشی نوێ بۆ سەر ناوچەکانی بەڕێوەبەرایەتی خۆسەری، لێدوانەکانی دەسەڵاتدارانی تورکیە باس لە هێڕشی هەسەدە بۆ سەر تورکیا و سەربازەکانی لە سووریا دەکات، هەرچەند هەسەدە بانگەشەکانی تورکیا بە درۆ دەخاتەوە، بەڵام سوپای تورک ڕۆژی شەممە سی تۆپی هاویشتە ناوچەکانی شەهبا و تەل ڕفعەت، ئاخۆ ئەنەکەسە و بەڕێوەبەرایەتی خۆسەری باکوور و ڕۆژهەڵاتی سووریا چۆن دەڕواننە ئەو هەڕەشانە؟ پەیامنێرمان لە قامیشلووە ئەم ڕاپۆرتەی ناردووە. Gefên Tirkî bi pêkanîna êrîşên nû ser herêmên Rêveberiya Xweser careke din derketiye holê. Daxuyaniyên rayedarên Tirkiyeyê di vê mehê de dibêjin ku HSD tawan dikin bi pêkanîna êrîşan ser Tirkiyê û leşkerên wê li Sûriyeyê. Lê heya dema amadekirina vê raporê nîşaneyên destpêkirina êrîşeke ji aliyê Tirkiyeyê tune ne ji bilî daxuyaniyên di ragihandinê de. Gelo her du hêzên siyasî Kurdên Sûriyeyê yên sereke ENKS û Rêveberiya Xweser van gefan çawa dinirxînin? Serokê Partiya Kesk û peyvedarê Rêveberiya Xweser ya Bakur Rojhilatê Sûriyê Luqman Ehmê dibêje ku dewsa gefên ser herêmê de pêwîst e Serokê Tirkiyeyê zimanê aştiyane biaxive û şerê terorê li Idlibê bike. Bi nerîna Rêveberiya Xweser ku gefên Tirkiyeyê wê Sûriyê careke din bigihîne qonaxeke şerekî bê dawî. Di nerîna me de bi van gefan dixwaze hinek tawîza bigire ema dem ne dema tawîzayê di hundirê Sûriyê de. Ji ber rewşa rejîmê ne wek ya berê ye, rewşa Rûsyayê jî hem di hundirê Sûriyê de ne weke berê ye û ew piştgiriya ku Erdogan ji NATO û ji Amerîka digirt di dema vê dawiyê de ew piştgirî ji bo wî tune ye. Li aliyekî din, Meclisa Sûriyaya Demokratîk MSD di daxuyaniyeke nivîskî de got ku bihaneyên Tirkiyeyê ne rast in û doz ji garantorên Peymana Oktober û Soçî kirin ku sînorekî ji gefên Tirkiyeyê yên berdewam li herêmên Rêveberiya Xweser deyne. Li aliyekî din, Encûmana Niştîmaniya Kurdî ENKS hevkarê partiyên Kurdî di nava Rêveberiya Xweser de di projeya diyaloga navxweyî ya Kurdên Sûriyeyê ku ev demek hatiye rawestandin, bêdeng e. Dixwazin yanî vê meselê van dixûtata bike dextek li Amerîka ku bigihên tefahumatna bêtir mentiqa nifûza xwe li vê dekê bi cî bike. Madam ku çareseriya Sûrî îro bûye di mufewedatê pişt perdê de. Madam mufewedatan ew îtîfaqatin pişt perdê tên kirin. Ev îtîfaqatana her yek dixwaze cihê xwe tê de tezîz bike û dexta di vê meselê de jî Tirk dixwazin hinekî kaxitê xwe xurt bikin. Gefên Tirkî bi rengekî rasterast bandorê ser rewşa Bakurê Sûriyê dike û tirs heye ku ezmûna êrîşên Oktobera 2019 dubare bibe ku Tirkî di encama wan êrîşan de bajarên Serê Kaniyê û Girê Spî kontrol kir. Tevgera siyasî ya Kurdî bi her du baskên xwe li Sûriyê bi guman û bi metirsîdar in. Lê li gorî wan helwesta Amerîka û hebûna wê li Bakurê Sûriyê asta metirsiyê kêm dike. Zana Umer Dengê Amerîka, Amûdê. Her li dor Sûriyê nûnerên hikûmeta Sûriyê û opozisyonê û her wiha yên civaka sivîl roja Duşemê li Cinêvê dest bi gera şeşan ya kombûnên Komîta Destûrî kir ku dê heta roja Înê berdewam bin. Di demekê de ku şandiyê Neteweyên Yekgirtî Geir Pederson bo Sûriyê geşbîniya xwe li dor vê gerê anî ziman û got ku nûneran erê kirine ku dest bi guftûgoyan guftûgoyên çaksaziyên destûrî bikin, hin çavdêr dibêjin ev ger dê ew jî wek gerên berê bê berhem be. Ji bo şîrovekirina vê mijarê niha Ezîz Kalo çalakvanê civaka sivîl ji Cinêvê bi riya Skype bi me re ye. Dem baş mamoste Ezîz, Hûn çi hêviyan ji vê gerê dikin? Ti nîşan hene ku vê carê tiştekî berbiçav were qezenckirin? Dem baş mamosta Pirçava. Bi te dît şanda wa dest pê kir, duh dest pê kir şanda rejîmê û ya opozisyonê ji li Cinêfê qesra Palais de Nation rûniştin gel bi riyaseta Gêr Bêdirson ji bo çareseriyekî mesela Destûra Sûrî gi nuh ava bike dîsa ew qerara Meclis li Emin cih bîne ya 2254. Hê axaftin ser çêbi her du milje yanî gel Hezîbîna Pêdirson nîqaşê ser kin wek siyaxa destûrê destûrekî nuh ji bo Sûriya gi nuh re ji û heta niha ez û xwe wek nêrînê min jê re min ez tu hêviya nabîne ji ber ku heta niha ji ewên vê dê bin heta înê ji gel berxwe bidin û ewa ji bêje wek pê dirson dinaskirin xwe dinaskirin mutefail e û bêje em gihane îtîfaqî li gel her du aliya ji wek opozîsyon ji wek rejîm ji tê naskirin ew bêje vê cayê tijne baş ê çêbi wek hûn zanî ev gera şeşa ye ji îro li Cinêfê çêbi û ez bînim yê ne gera dawiyê ji bi pêşerojê ji ger hene ji ber ku heta na her du alî jî tu tişt nehatiye zelalkirin duh çi çêbiye bes axaftin çêbi nîqaşa wa ser distûrê çêbin qirara ku pê dayî 2015 ya 2254 cih bîne û tebayîn wextê ew qirar jî dêxistî 2015 de tedî 15 dewleta dest pê kirin û qirara 2254 û şiklê wê Sûriyeke demokratî bi Sûriyeke lamerkezî bi dewletekî dîn û dewlet duca bi mafê her kesî tê de hazir bi. و ئەو قەرارە ئیرو سەر وێ قرارێ یانی تێ بەحس کرن و بەلێ ببن سەری مامۆستا و. عەزیز یانی رونشتنا هەردوو شاندان روبرو د لە عەینی وکبی لەسەر هەمان ماسێ ڤێ جارێ تشتەکی نویە یانی دڤان شەش گەراندا جارا داویێ د گەرا شەشاندا روبرو bi hev re rûdinin. Ev ti nîşanan dişîne gelo wê karibin her her aliyek ji tiştekî ji ê ji daxwazên xwe dakeve hinekî? Em hêvî ne enu ji her du mil jî biçekî ji aliyê xwe siz bik sizbîn çêbe ê du qebîl bike taban bi rîaya duwelî de bin destê Gêl Pêderson de îro ev nêzîkbûna wan xazîbûna Pêderson û wek te kerem kir pêşiya hevdu ji berî niha ber perdê de ji li hevdu rûniştîne Cinêfa yekê em bigire heta ya heşta û hefta gelek gerçî bîne û gel hevdu dîsa rûniştîne ji opozîsyon ji rêcîm ji û berî niha dî Mistura bî em bêjî Exdar Brahîmî bî lê ez wek tu hêviya tê de nabînî ji ber Yanî yê hêj ber xwe bide. Tu ew vê carê di nas kirin bêjin tijnê çê bi pêşerojê de heta înê beyana wayê derkevije. Ew rast e. Baş e mamoste Ezîz li ser asta em bibin beşdarbûna Kurdan tê de em dizanin berê de tim em bibêjin dibêjin Tirk rêgir bûn li pêş beşdarbûna partiyên em bibêjin PYNK, Partiyên Yekîtiya Niştimanî yan bi taybetî jî Rêveberiya Xweser ENKSê beşdar in li ser asta em bibêjin Kurdan yanî di vê derbarê de çi tê xwestin li gor xwendina te? Li gor xwendina min destpêka Cinêfê êkê bigirim heta ya îro jî wek niha gera wayî şeşî distûrê de jî ew e hêviyê me ino minaseke Kurdî her partî Kurdî tê de hazir be ENKSê Îdara Zatî ji partiyên pêşverû ev partiyên ji derve hemî tê de hazir bibin wek minaseke Kurdî gel opozîsyonê be heger gel rejîmê be wek mesela duh te dî dest pê kirin wek Tirkiya çavdêr kir ino rûniştinê Cinêfê çêbi nîzîkbûnekê çêbi neqaba opozîsyonê û rejîm de belişê qesfa xwe kir ser mesela Şehba û Heleb û ew bajarê dora Efrînê û Serê Kaniyê gefê xwe kir Tirkiya îro tirsekê mezin dîsa ser Rojava heye. Tirkiya bêje xeterekê mezin heye ma nû Rûsya hazir e ser erdê, Emrîka hazir e ser erdê bes dîsa pirsekê mezin heye. Hazirbîna ENKSê tinê Cinêfê hindik ez bînim dîsanê ne kafî ye. Nû vê terefê Kurdî xurtir bijwê ededê wa ne û edeta îro em bêjî wextê destpêkê de lîcan teşkîl kirin 45 wa 45 wa henî ez bînim daxwaza me ew e wefdê Kurdî yek minaseb bin yek den bi çi îdara zatî bi çi ENKSê bi Ino mercîet û qerar Kurdî Sûriyê hebe tê de. Va rûniştinê îro Cinêvê çêbi Kurd tê de hazir bi. Mafê wa were hazirkirin tê de, Baş e, were ev ev behskirin tê de. nebûna vê yekê, pêknehatina vê yekê yanî ji aliyê Kurdan de ye yan ji aliyê civaka navnetewî ve ye, ji aliyê hêzeke din ve ye yanî kî nahêle ev tiştên ku tu dixwazî bibin? Ê ev tiştê etrafê duwelî pir in mamosta. Wek mesela îro ser erdê Sûriyê em bêjî belkî dewletek û dewletê ji derve em bêjî dewletê erebî bigirê, dewletê emrîkî, rûsî, îranî gelek hêz ketiye Sûriyê de îro mesalehê xwe kar êne. Ez bêjim Îran îro ser erdê ye, îro şer kir, Tirkiya ye, Henî Emrîka û Rûsya wek tê naskirin. Henî duhî bî 2015 de wextê ew qerar derketê te dît piştî heyvekî Kongir Astana peya kir. Rûsya Astana çêkir. Ji bo çi? Ji bo ev qirara 22 54 neçe serî. Ber ku ew qirar wextê cih bibe mafê Kurdî jî tê cihkirin. Yanî Kurda Cinêfa yekê û dudê de yanî da naskirin ser vê qirara 22 54. Etrafê duwelî hene mustefîd werqa Kurdî neçe serî. Duhî wî ber çavê me ez ber çi bêjim naçe serî mesela dustûrê vê gera şeşa de ci. Ji ber heta niha ji Tirkiye xeriq kir. Rûsya nefsê jî ser erdê şer heye. Mesela Efrîn îro nayê serekirin. Mesela Girê Spîya û Serê Kaniyê gefê Tirkiyê roj bi roj zêde Gelek pirsgirêkên hilawêstî hene. Kekê Ezîz tu heta roja înê tu pêşbîniya wê yekê dikî ku daxuyaniyeke hevbeş ji em bibêjin Cinêvê derkeve tê de kêmanî tiştên ku li ser axifî nîşan bidin? Kêvanî ew tişte ku neqeba wa de hatî cihkirin wek ew bêjin em ê islah bikin distûra Sûrî. Yê beyana xwe ekîd pêşkêş bikin, beyana xwe bidin naskirin, neqaba her du mila de opozîsyon ji û rejîm ji. Bes ez tu hêga tê de nabînî ji ber mesela şer dîsa heye her roj te dît gefê Tirkiyê zêde bi aliyê xwe opozîsyona Sûrî ji ser Kurda ji ser mesela ez tu baweriyê nabînim yanî ez bijî dîsa dirêj bi pêşerojê ger dî jî pê hene yê nabi gera dawiyê ji em hêvî ki ino bibi ya dawiyê û mesela Belê Sûrî xala çareser te bibe. zelal bû kekê Ezîz, Ezîz Kalo çalakvanê civaka sivîl tu ji Cinêvê bi me re bûyî gelek spas ji bo dema te. Spas ji bo we jî. ڕێژەی دەنگنەدان و بەشداری نەکردن لە هەڵبژاردنە پەرلەمانیەکانی عێراقدا گەیشتە ئاستێک. پارت و لایەنەکانی تووشی ڕاچەڵەکان کرد، بەشێک دەنگدەری هێزە دەسەڵاتدارەکانیش بە شیوەیەکی بەرچاو دابەزی و زۆرێک پیان وایە ئەوە جوڵەیەک بوو بۆ سزادانی لایەنە سیاسیەکان. بەرزی ڕێژەی بایکۆت و دەنگنەدان لە هەڵبژاردنی پەرلەمانی عێراق، ئەو موفاجەئە گەورە بوو کە زۆربەی هێز و لایەنەکانی تووشی ڕاچڵەکان کرد. بایکۆت تەنها ناوچەیەکی دیاریکراوی نەگرتەوە، بەڵکو سەرانسەری عێراقی بە هەرێمی کوردستانیشەوە گرتەوە. لەم سێ پارێزگایە تەقریبەن 3,486,000 کەس مافی دەنگدانی هەبوو. ئەوەی تا ئێستا ئەو ڕێژەی من لە کۆمیسیۆن وەرم گرتووە 1,116,000 کەس دەنگی داوە بە ڕێژەی نزیکی 32%. ئەوەی دەنگی نەداوە و بەشداری نەکردووە و دەنگەکە سووتاوە و ئەمە تەقریبەن 2,370,000 کەس دەنگی نەداوە بە ڕێژەی نزیکی 68%. یەعنی ڕێژەی بایکۆت لە هەرێمی کوردستان لە سێ پارێزگاکەی هەرێمی کوردستان، بێگومان بۆ پارێزگاکانی دیکەش هەر ڕاستە، بەڵام ئامارەکەی ئەم سێ پارێزگایەمان وەرگرتووە، ڕێژەی بایکۆت نزیکەی دوو ئەوەنە و نیوی ئاستی بەشداریکردنە لە هەرێمی کوردستان. ئەمە بەشێکی بۆ ئەوەی کە دەنگی داوە دەنگدەری حیزبەکانن زیاتر، لە ناو حیزبەکانیشا بایکۆت هەبووە، بایکۆتی لایەنگرانی یەکێتی، لایەنگرانی گۆڕان، لایەنگرانی پارتی. سەرباری زۆری ڕێژەی دەنگنەدان و بایکۆت، بەشێکی زۆر لەو دەنگدەرانەش بەشداری پرۆسەی هەڵبژاردنیان کرد، دەنگیان بە هیچ کاندید و لایەنێک نەدا و دەنگەکانیان سوتاند. چاوەڕێی ئەوە کرا کە بایکۆت و ساربوونەوەیەکی زۆر هەیە لە پرۆسەی هەڵبژاردن، دیارە کۆمەڵێک هۆکار هەیە لە پشتی ئەم ساربوونەوە، ئەمە بە شەو ڕۆژێک دروست نەبووە، بە شێوەیەکی گشتی بێ متمانەیەک هەیە بەرامبەر بە پرۆسەی هەڵبژاردن و تەزویرات لە لایەن هێزە دەسەڵاتدارەکانەوانێ، پاشان نەبوونی متمانە لە نێوان دەنگدەر و هێزە سیاسیەکان و نوخبەی سیاسی هێزە دەسەڵاتدارەکان و ئۆپۆزیسیۆنیش، نەبوونی پرۆژەیەکی باش لە لایەن هێزە ئۆپۆزیسیۆنەکانەوانێ، دەستێخستنی دەرەکی، ئەویش یەکێکە لەوانەی کە ئەڵێ ئێمە دەنگ ئەدەین، بەڵام لە دواییا رەئیس وزەرا و پۆستە سیادییەکان لە لایەن دەوڵەتانەوە دیاری ئەکرێت، لەگەڵ چەندێک چەند هۆکار و فاکتەرێکی تر کە هەمووی کۆ بۆتەوانێ بەوەی کە زایدەن کێشەی ناوخۆی حیزبەکانیش، حیزبەکانیش بەشی زۆریان کێشەی ناوخۆییان هەیە، هەموو ئەمانە یەکیان گرتووە و ئەو دۆخەی لێ دروست بووە کە ڕێژەی بەشداریکردن لە دەنگانان کەم بۆتەوە. بایکۆت گەیشتە نێو جەماوەری هێزە کوردیەکانیش، بە شێوەیەک بزوتنەوەیەکی وەکو گۆڕان کە پێشتر ڕکابەری یەکێتی و پارتی دەکرد، لەم هەڵبژاردنەدا هیچ کورسیەکی نەهێنا. من قەناعەتم وایە بە عام بە شێوەیەکی گشتی حیزبی کوردی لە قەیرانێکی گەورایە، ئەو حیزبانەش کە وەکو گۆڕانن حیزبێکن کە نە مێژوویەکی دووریان هەیە، نە کۆمپانیایان هەیە، نە هێزی چەکداریان هەیە، ئەوانە قەیرانەکەیان زووتر لێ دەرەکەوێت و ئەوەی ئێستا دەرکەوتووە لە گۆڕان ئەو قەیرانەیە. بە تەسەوری من نابێ هیچ لۆمەیەکی خەڵک بکەی، خەڵکی کوردستان بە تایبەتی ناوچەکانی سلێمانی خەریکە هەولێر و دهۆکیش وای لێ. هۆشیاری سیاسی زیاتر گەڵاڵە ئەبێ، پێ ئەگات، ئامادە نییە دەروێش بێت، ئامادە نییە زیممەی خۆی با بە قائیدێک یا بە هەیئەتێک هەتا سەر بڕوات. تەحەولێکی کردووە لەم هێزەوانەیە بۆ هێزێکی تر یان دانیشتووە لە ماڵەوە دەنگی نەیاوە، ئەمە بە تەسەوری من زیندوێتی کۆمەڵگای کوردی پیشانەیا و بە تایبەتی ئەم ناوچانە. ناڕەزایەتی تەنها دەنگدەرە گشتیەکەی نەگرتەوە، بەڵکو گەیشتە نێو حیزبە دەسەڵاتدارەکان و دەنگەکانیان بە شێوەیەکی بەرچاو کەمی کرد. بۆ نموونە پارتی دیموکراتی کوردستان لە سێ پارێزگاکەی هەرێمی کوردستان 500,000 دەنگی هێناوە، پێشتر 730,000 724,000 دەنگی هەبووە لە هەڵبژاردنی 2018، واتە نزیکەی 220,000 دەنگ کەمی کردووە. یەکێتی نزیکی 400,000 دەنگی هەبوو، ئەمجار 300,000 دەنگی هێناوە، 100,000 کەمی کردووە. بزووتنەوەی گۆڕان 199,000 دەنگی هەبوو لە هەڵبژاردنی پێشوو 2018، ئێستا 18,300 دەنگی هێناوە، نزیکەی 180,000 دەنگ کەمی کردووە، بە بەراورد بە 2014 نزیکەی 450,000 دەنگ کەمی کردووە. بۆ کۆمەڵی ئیسلامیش کە پێشتر نزیکی 100,000 دەنگێکی هەبوو، دابەزیوە بۆ 60,000 دەنگ، نزیکەی 40,000 کەمی کردووە. یانی ڕێژەی بایکۆت لە هەرێمی کوردستان بە بەراورد بە ساڵانی ڕابردوو زۆر زۆر زیاد بووە. دوای ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردن، بزووتنەوەی گۆڕان داوای لێبوردنی کرد و بڕیاری گۆڕانکاری دا. بەرپرسانی پارتیش دەڵێن لێکۆڵینەوە لە هۆکاری کەمبوونەوەی دەنگەکانیان دەکەن. یەکێتیش گرفتەکە بۆ کێشە نێوخۆییەکانیان دەگێڕنەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. پانەلەکە راوێژکاریە ئەمریکی ڤان دەمێ داویێ ڤاکسینا بهێزکەر یا جانسن ئەند جۆنسن ئەرێ کر ژ بۆ کەسێن 18 ساڵی و مەزنتر. ئەڤ گاڤ تێ د دەمەکێ دە کو ڤاکسین و پرۆتۆکۆلێن ساغلەمیێ لە ئەمریکا هین di bin bandora راکێشانێن سیاسی دە ne. پێکوتەی بەهێزکردنی تاکە ژەمێکی ڤاکسینی کۆڤید 19 ی جانسن ئەند جانسن درەنگانێکی هەفتەی رابردوو بۆ پەسەندکردنی هەنگاوێک نزیکتر بۆتەوە. دوابەدوای تێکرای دەنگی کۆمیتەی راوێژکاری بەڕێوەبەرایەتی خۆراک و دەرمانی ئەمریکایی، پێشنیارەکە ئێستا لە چاوەڕوانی پەسەندی بەڕێوەبەرایەتی خۆراک و دەرماندایە. راوێژکاران باس لە پەرەسەندنی نیگرانی دەکەن کەوا ڤاکسینی جانسن ئەند جانسن وێدەچێت بە تێپەربوونی کات پاراستنی کەمتر بێت لە هی ڤایزەر و مۆدێرنا. بە ڕێگەی زانیارییەکانی کە ئەوان دەیبینن سەبارەت بە دابەزینی بەرگری بەدەنی، هەروەهاش دەستەباڵایی بەێزکردنی خەڵک لە تەمەنی جیاوازدا، جا لەبەر ئەو زانیارییە کە لە ئیسرائیل دەیبینن، ئاماژە بەوە دەکات تەنانەت تا ڕادەیەک لە تەمەنی بچووکتریش بۆ نموونە لە 40 بۆ 60 ساڵان سوودێکی ڕاستەقینەی هەیە بە وەرگرتنی دەرزی بەێزکردن. دکتۆر فاوچی گوتیشی، ئەمریکا گۆڕانکاری لە ڕاسپاردەکانی ڤاکسیندا دەکات لە بەشەکانی وڵاتدا لە گەرمەی پەرەسەندنی فەرمانەکان لەلایەن هەردوو کاردارانی کەرتی گشتی و تایبەتی کە ناڕەزایی دژی دەسەڵاتی ڤاکسین بووە وەک ئەم کارگەیەی بۆینگ لە ولایەتی واشنتن. فەرمانداری کۆماری ولایەتی تەکساس گرێگ ئابت بەم دوایانە فەرمانی دا بە بەربەندکردنی دەسەڵاتی ڤاکسین کە بەرهەڵستی داواکانی سەرۆک جۆ بایدن دەکات کە لەسەر هەموو ئەو کۆمپانیانە پێویستە بە لای کەمی 100 کارمەندیان هەیە ڤاکسین بکرێن یا ئەوەتە بە بەردەوامی تاقی بکرێنەوە. فەرمانداری کۆماری ولایەتی ئەرکانسا ئیسا هاچنسن دەڵێت پشتیوانی لە بەربەندکردنی دەسەڵاتەکە ناکات لەلایەن کاردارەکانەوە. ئەمە سەرەڕای ئەوەی دژی دەسەڵاتەکەیە لە لایەن حکومەتی فیدراڵییەوە. ویلایەتەکان هەندێک جار دێن و دەڵێن کاردارەکان پێویست ناکات ئەو توانایەیان هەبێت ڤاکسین داسەپێننە سەر کرێکارەکانیان، بەلای منەوە ئەمە ئاراستەیەکی هەڵەیە، هەروەهاش ئەمە عەمەلی نییە بۆ سازکردنی ئەو مشتومڕە، بەڵام مەبدەئیش نییە. لە هەمان کاتدا ڕاسپێردەکەی کۆمیتەی بەڕێوەبەرایەتی خۆراک و دەرمان لە ڕۆژی هەینی لەسەر هەموو ئەوانە دادەسەپێنرێت کە جانسن ئەند جانسن وەردەگرن لە تەمەنی 18 و بەسەرەوە بەلایکەمی دوو مانگ پاش وەرگرتنی یەکەم ڤاکسینیان. ئەو هەنگاوە دوابەدوای پلانەکانی کۆشکی سپی دێت کە لە مانگی هەشت ڕاگەیەندرا بۆ هەڵمەتەکی بەرفراوانی دەرزیی بەهێزکردن. بینەرên hêja Kurd Connection îro bi dawî hat. Heta cara bê silavên hevkarê min Heyder Kerîm û Revîn Doskî li kontrolê û li vir li stûdyo Canî Dîlan û min Salih Demîcer ji bo we her şad û bextewar bin. Bimîne xweş.